سلامتان لە بینەرانی خۆشەویستم بۆ باسی بابەتێکی گرنگەکەین کە چاندنەوەی بورچیلەیە بزانین بۆچی ئەکرێ و چۆن ئەکرێ و لەم دوایشە میوانەکەمان یەکێک لەو کەسانە بووە کە بڕوانامێکی زۆر باشی بەدەچێناوە لە یەکێک لە وڵاتە ئەوروپیەکان لەسەر ئاستی چاندنی بورچیلە و لە پسپۆڕی چاندنی بورچیلە میوانەکەمان دکتۆر شاخەوان حەمامینە کە پسپۆڕی نەشتەگەری گورچیلە و چاندنی گورچیلە دکتۆر بەخێر بێت. زۆر سوپاس. سوپاس بۆ بەڕێزم. پێم وابێت چاندنی گورچیلە چۆن ئەکرێت بۆ کێ ئەکرێت؟ چاندنی گورچیلە نەشتەگەری گواستنەوەی گورچیلەیەکی تەندروستە لە کەسێکەوە بۆ کەسێکی تر کە سستبوونی گورچیلەی درێژخایەنی هەیە. واتە چیتر گورچیلەکانی ناتوانێت پێداویستیەکانی لەشی ئەو کەسە پڕ بکاتەوە کە ئەمەش ئەگونجێت لە کەسێکەوە بێت کە خۆی لە ژیاندایە و ئەی بەخشە یان لە کەسێکی ترەوە کە مێشکی یا دڵی لە ئیشکەوتووە. بەڵام لە فترەیەکی دیاریکراوە ئەتوانرێت سوود لە هەندێک لە ئۆرگانەکانی وەربگیرێت و بەکاربهێنرێت بۆ چاندن. چۆن ئەکرێت پرۆسەکە یەک کەمێک لە وردەکاریەکە یاخود بۆچی ئەکرێت بە تایبەت؟ ئەو کەسانی کە پێویستیان بەم نەشتەرگەریە بریتین لەو کەسانی کە سستبوونی گورچیلەی درێژخایەنی هەیە. واتە ئەگاتە قۆناغی کۆتایی لە سستبوونەکەیە کە چیتر ئەو گورچیلەیە ناتوانێت ئەو پاشوڕانی کە دروست دەبێت لە نەتیجەی ئیشکردنی خانەکان و ئەندامەکانی لەشەوە بکاتە دەرەوە لە ڕێگەی میزەوە. لەو کاتەیە پێویستمان بە چارەسەرێکی بەدی لەبێت بۆ گورچیلەکانی کە ئەمەش یان شتنەوەی گورچیلەیە، غسلی گورچیلەیە یان نەشتەرگەری چاندنی گورچیلەیە. کە نەشتەرگەری چاندنی گورچیلە لە ڕووی شێوەی ژیانی کەسەکەوە لە ڕووی کۆست واتە لە ڕووی مادیەوە بە شێوەیەکی گشتی باشترە بۆ نەخۆشەکە و بۆ سیستەمی تەندروستیەکە. کەسێک کە نەشتەرگەری چاندنەوەی گورچیلەی بۆ بکرێت ئەبێتەوە بە کەسێکی ئاسایی و نۆرمەڵ بۆ ژیانی ڕۆژانەی خۆی ئەتوانێت لە پاش ماوەیەک وەکو کەسێکی ئاسایی ژیانی خۆی بەڕێ بکات. بەڵام بەردەوام پێویستی بە چاودێری تەندروستی و بە بەکارهێنانی هەندێک دەرمان هەیە کە پێویستە لێی دانەبڕێت بەبەردەوام. کەواتە لە دەرمان دانابڕێت ئەگەر چاندنەوەی گورچیلە کەش بکرێت. باش. چاندنەوەی گورچیلە ئەکرێ بڵێن شتێکی زۆر گرنگە لە ژیانی کەسێکە ئەگەر گورچیلەکانی بەرەو سەستبوون ڕۆیشت بێتن یاخود نات چاندنەوەی گورچیلە تەنها ڕێگەت بۆ چەند ساڵێک بێت؟ بێگومان زۆر گرنگە. چونکە هەموو دراسەکانیش ئەوەیان ئیثبات کردووە کە شێوەی ژیانی ئەو کەسە زۆر باشترە بێت لە ڕووی ئەوەی کە پێی هەڵێن کواڵتی ژیانی کەسەکەوە و لە ڕووی گەڕانەوە بۆ ئیش و کات تێکەڵاو بوون بە کۆمەڵگا بە دەوروپشتەکەی لەبەرەوە بە یەکێک لە چارەسەرە زۆر باش و گرنگەکان دائەنرێت بۆ ئەو جۆرە نەخۆشانەی کە بەم حاڵەتەوە ئەناڵێت. سەرە کوردستان نەشتەگەری چاندنەوەی گورچیلە تا چەند پەری پێیراوە نەخۆشخانەی تایبەتمان هەیە بۆ ئەم حاڵەتە نەخۆشخانەی حکومی ڕاستە؟ بەڵێ. لە کوردستان ئەم نەشتەرگەریە بە شێوەیەکی ڕێکوپێک ئەنجامدرێت لە شاری سلێمانی بەتایبەت لە ساڵی 2008ەوە جێبەجێکرێت. بێگومان لە سەرەتادا بۆ چەند حاڵەتێکی دیاریکراو بووە و بە پێی ژمارەیەکی دیاریکراو بووە وردە وردە لەگەڵ زیادبوونی ژماری دکتۆرەکان لەگەڵ زیادبوونی ئەو خبرەی کە هەیە توانراوە لە ئێستادا بۆ ژمارەیەکی زۆر ئەم نەشتەرگەریە ئەنجام بدرێت لەسەر ئاستی هەموو عێراق نەک تەنیا بۆ شاری سلێمانی بەڵکو ئەو تیمی کە لە شاری سلێمانی ئیش دەکات لەسەر ئاستی عێراق و سومعەیەکی زۆر باشی هەیە هەر لە بیدایەتی ئیشکردنەکەوە لە 2008ەوە کە تیمەکە پێکاتووە لە دکتۆری نەشتەگەری گورچیلە، دکتۆری هەناوی گورچیلە و دکتۆری بێهۆشکاری، دکتۆری دڵ، نێرسی شارەزالە و بوارە. لە هەمان کاتا لیژنەی یاسایی هەیە بۆ جێبەجێکردنی ڕێکارە یاساییەکان کە بە شێوەیەکی زۆر پرۆفێشنەڵ و بە شێوەیەکی زۆر باش ئیشەکانی خۆیان ئەنجامەدەن. بەردەوام ئەتوانین بڵێن لە 2008ەوە تا ئێستا لە پێشکەوت نابووە و بەشی تایبەتمان هەبووە لە نەخۆشخانەی شار کە ئێستا ئەچێتە نەخۆشخانەی فێرکاری و تایبەتە بە ئەنجامدانی ئەم نەشتەرگەری و چاودێریکردنی ئەو نەخۆشخانەی کە ئەم نەشتەرگەریان بۆ ئەنجام دەدرێت. زۆر باش. دکتۆر لە ماوەی ڕابردوە باسی ئەو کرا کە بەڕێزتان و دکتۆر گۆرانیش بێگومان بڕوانامەیەکی دەگمەن و تایبەتتان بەدەستهێناوە. بەبەودی بۆمان باس کرد بڕوانامەکە چی بوو لەسەر ئاستی وڵاتی خۆمان و گەورەتریش باسکەین لەسەر ئاستی ئەوروپا چ بڕوانامەیەکە و تا چەند سوودی بۆ
خزمەتی خەڵکە بدەن. بەڵێ. جێی خۆیەتی ئاماژەی پێ بکەم کە هەر لە سەرەتاوە لە 2008ەوە ئەمان کراوەت بە تایبەت چەند دکتۆرێکمان هەبوو کە زۆر ڕۆڵیان بینیوە وەکو کاکتۆر ئیسماعیل کاکتۆر ئاسۆ. بەڵام ئەم دیگریە ئەم بڕوانامەی ترکە من و هاوکارم کاکتۆر گۆران پێکەوە بووین لە هەموو لە دەستپێکردنەوە تا کۆتایی. بریتیە لە بڕوانامەی ماستەر لە بواری زانستی چاندنی گورچیلە. بڕوانامەیە لە وڵاتی بەریتانیا لە یەکێکە لە زانکۆ پێشکەوتووەکان و لەو سەنتەرانەی کە لە بواری چاندنی گورچیلەیە زۆر لە پێشەوە یەکێکە لە سەنتەرە جیهانیەکان لە بوارەیە. ئەم دراسەیە پێکاتووە لە 4 ساڵ کە 3 ساڵی یەکەمی بریتیە لە بە شێوەی مۆدیول بخوێنرێت و هەموو ئەو تەفاسیلی بە شێوەی پراکتیک و بە شێوەی نەزەری کە پەیوەندی بە چاندنی گورچیلەوە هەیە لە ماوەی ئەو 3 ساڵەدا وەرەگیرێ بەردەوام ئەساینمنت و بەردەوام چالاکی پزیشکی و چالاکی عیلمی تێدایە و ساڵی ئەخیریش بریتیە لە دایزرتیشن کە بە شێوەی توێژینەوەیەکی زۆر چڕووپڕ ئەبێت لە بوارێکی تایبەت لە چاندنی گورچیلەیە کە ئەمانە هەمووی داواکارین بۆ ئەوەی کە ئەو دیگریە بەدەست بهێنی. خۆشبەختانە ئێمە توانیمان لە دوای ئەو 4 ساڵە بە ئاستێکی باش دیگریەکە بەدەست بهێنین و ئەم دیگریە لە ینی پێکاتووە لە 180 ECTS کە وەحدەیەکی قیاساتە و دیپلۆما سەپلمێنتی لەگەڵە. واتە ئەو داواکاریانن کە ئێستا بۆلۆنیا پرۆسێس کە پرۆسێسێکە و لە ئەوروپا و لە زۆربەی جامعەکانی دەروی ئەوروپا داواکراوە بۆ ستاندەرە پێویستە بڕوانامەکە ئەو خاڵانەی تێدا بێ. لەم بڕوانامەیە هەموو ئەو شتانە جێکراوەتەوە و هەموو شتانە وجودی هەیە. زۆر باشە. لەسەر ئاستی کوردستان باس بکەین. بەگشتی ئەم بڕوانامەی بەڕێزتان ئەکرێ پاڵنان بێ بۆ پزیشکانی تر ئەکرێ هاوکار بن بۆ پزیشکانی تر بۆی لەم بوارە زیاتر خۆیان ببیننەوە و بۆ خەڵک بۆ تەندروستی خەڵک. ئەمە زیاتر لە گومان ئاستی زانستی بەڕێزتان و پزیشکانی ترش ڕەنگە سوودی لێبین بەدەر لە بەڕێزتان. بیرتان لەوە کردوتەوە کە ئێوە بن بە پاڵش بێگومان وەکو بڕوانامەیە کە بەدەست هێنراوە کۆمەڵێک سوودیە بێت کۆمەڵێک بۆ شاری سلێمانی و بۆ کوردستان و بۆ عێراقیش بەتایبەتی. یەکێک لەوانە ینی بەهۆی ئەم بڕوانامەیەەوە لینکێک دروستە بێت لەگەڵ ئەو جامعە عالەمیانەیە بەهۆی لەگەڵ ئەو کەسانەی کە لە جیهاندا نازناوێکی زۆریان هەیە ناوبانگێکی زۆریان هەیە لەم بوارەیە کە بتوانین ئیسفادە لە تەجروبەی ئەوان بکەین بتوانین ئاڵوگۆڕی زانستیمان هەبێ چونکە ئەوانە مامۆستای ئێمە بوون لەوێ ئەو لینکە بەردەوامە بێت کە ئەتوانرێت سوودی زۆری لێوەربگیرێ. یەکێک لە سوودەکانی تری لە ڕووی ئەکادمیەوە بۆ پێشخستنی توانای توێژینەوە لەو بوارەیە بەحەتکردن و ئاڵوگۆڕی زانیاری ئەمەش زۆر کاریگەرە بێت و بێگومان لە ڕووی ڕاهێنان بە دکتۆرەکانەوە ئەوانی کە بیانوێت لەم بوارەیە شارزایی زیاتر پێیا بکەن یان حەزیان هەبێ بێگومان بۆ هەموو ئەو لە عێراقا بۆ هەموو ئەو ئەوانی کە دراساتیان هەیە دراساتەکان لە هەر شوێنێکەوە بێ ئەتوانرێت سوود لەم ژەهادەیە وەربگیرێ ئەتوانێت سوود لەو تەجروبەی ئێمە وەربگیرێ و لە هەمان کاتیشە سوودێکی تری بۆ نەخۆشەکانە چونکە خۆتەزانی زانستی پزیشکی بەردەوام لە گۆڕاندایە. ئێمە ئەتوانین ینی لەو کاتەیە حاڵاتی ئاڵۆزەیە بیەوە لە ڕووی پزیشکیەوە کە بتوانین چارەسەر بۆ ئەو حاڵەتە ئاڵۆزانەش بکرێ بتوانین چارەسەر بۆ ئەو کەسانە بکەن کە منداڵ و تووشی سستبوونی گورچیلە بووە یان کە تەمەنیان زۆرەیە کە نەخۆشی تریان هەیە لەگەڵ سستبوونی گورچیلەکە ئەمەوە ئەکا لە ڕووی پزیشکیەوە حاڵەتەکە زۆر معقەت بێ ئاڵۆز بێ. بەهۆی ئەم دیگریانەوە بەهۆی ئەم بڕوانامەیانەوە بەهۆی ئەم پەیوەندیانەوە لەگەڵ جیهانی دەرەوە ئەتوانین بە شێوەیەکی باشتر چارەسەر بکرێن و خزمەتیان پێشکەش بکەین. زۆر باشە. چیت ماوە لە کۆتایی پێمان بڵێ دکتۆر شاخاڵ لەسەر پرۆسی چاندنەوەی گورچیلە بێ لەسەر بڕوانامەکەی بەڕێزتان بێ لەسەر ئاستی هۆشیاری خەڵک بێ کە بەرچاوبوونیتان بێتێ ڕەنگە هەموو کەس
نیشانی چیز رو بنو عاشقه اتیانه به کاتی بود چی دکانی سیستا بنی آنه سرطای سیزمونی بود چی ده اگر بلین پشکرین یکی گشتی هی بو بود چی ده سالانه بکره چون سال جارک چی گرنگه و چه پیویسته که اگر بود چی دکانه بید بلا سست بونی گرچی لە وەکو فەرموو جاری و هەیە گرچی لەکانی لە دەستدا و ئێشتا هیچ ئەلاماتێکی دروست نەکردووە ئەمە یەکێک لە کێشەکان کە لە سست بوونی گرچی لە ڕوودەدات واتە کەسە ئەگاتە ئەوەی کە فەحسەکانی زۆر خراپە هۆزی تەواو گرچیلەکانی زیاتر لە سەد پەنجای لە دەست چووە اینجا ئەلامات وردە وردە دروستە بێت بۆیە زۆر زەرورە ئەو کەسانی کە لە عیلەکانە ئەم جۆرە نەخۆشییانە هەیە ئەو کەسانی کە شەکریان هەیە ئەو کەسانی کە پەستانی خوێنیان زەختی خوێنیان بەرزە ئەمانە بەڕاستی لە مەترسیدا چونکە یەکێک لە هۆکارە سەرەکیەکان کە تەسیری نێگەتیڤی لەسەر گورچیلە هەیە بریتیە لە زەخت و شەکرە لەبێ ئەمانی کە ئەو نەخۆشییانان هەیە ساڵانە چاودێری بکرێن بۆ ئەوەی ئەگەر لە سەرەتادا هەر نیشانەیەکی سەرەتایی سەستبوونی گورچیلە هەبوو چارەسەریان پێشکەش بکرێت و زوو تەشخیسی حاڵەتەکە بکرێت چونکە لە هەندێک قۆناغدا هەندێک نەخۆشییان هەیە لەوانەیە چارەسەر بکرێن و بگەڕێتەوە بارێکی تەندروستی ڕێکوپێک بەڵام کاتێک نەخۆشیەکە گەشتەشە نەئەکا ئەگاتە حەدێک کە بێتە سەستبوونێکی درێژخایەن ئەوەیە ئیتر ناتوانرێت پێچەوانە بکرێتەوە یعنی ئەو کەسە سوود لە عیلاج وشتی تر وەرناگرێت بۆی پێویستە لە قۆناغێکی زۆر هەستیار هەیە کە پێویستە نەخۆشیەکە تەشخیص بکرێت پێویستە ئەو کەسانی کە ئەم جۆرە نەخۆشییانەیان هەیە ساڵانە چاودێری بکرێن و بەکارهێنانی دەرمان زۆر زۆر گرنگە کە لە خۆوە دەرمان نابێ بە هیچ شێوەیە بۆ هیچ مەبەستێ بەکار بهێنرێت دەرمانی ئازارشکێن بێ دەرمانی هەوکردن بێ لەژێر چاودێری پزیشکدا نەبێ بەکارهێنانی کارێکی زۆر ناتەندروستە بۆ کورچیلەکان کەسی ئاسایی چەند ساڵ جارێک پشکنین بۆ گورچیلەکان بکات کەسی ئاسایی ئەتوانێت ساڵانە پشکنین بکات ئەو کەسانی تر کە ئەو فاکتەرە ئەو نەخۆشیانی هەبوو کە باسم کرد پێویستە زیاتر و زووتر ئەو فاسانە بکات زۆر باش سپاس بۆ بەڕێزت دکتۆر شاخەوان زۆر سپاس سپاس بۆ بینەرانی خۆشویستیش شوکرێتمان سەلامەتی بۆ منداکەن خواتان